عزیزان و خوشویسانی کورد کانال لهر لایکن سلاو رزی تایبتی امتان پیشکش بید پشتی حوالا کردیکان تان پیشکش اکینو لسر دیری حوالا کانو دست بیدکن بردوامی چالاکی تبلیغی کن لا کردستان سپندنی حکمی 5 سال زندانی حل پسیر دراو بو ماوی 4 سال للاین لقی یکی دادگای شورشی سنا بسر هاجر سعیدی بردوامی کشتنی خول بران دست بسرکرانی هاولاتی کی کردی خلکی بوکن کردانوی برپرسانی عراقی لهمبر هرشکانی ترکیه و فرانسا داوی لکومار اسلامی ایران کرد کتایی با دستی وردن للبنان بینی و سلاوی دوباره و دریجه حوالکن اندامان و لینگرانی ازاو با امگی حزب دموکراتی کردستان لشاری سنو بانا با بونه 25 گلاویش سالیادی 75 ساله دامزرانی حزب دموکرات چالاکی تبلیغیان بره و برد با پی حوالی گیشتو با ناوندی راگیندنی حزب دموکراتی کردستان اندامان و لینگرانی چاونه ترسی حزب دموکراتی کردستان لشاری سنی سربرز با برزو پیروز راگرتنی یادی 75 ساله دامزرانی حزب دموکراتی کردستان روژی 25 گلاویجی ام سالیش شلگیرتر و چالاکتر لسالانی پیشو و شوی کی بربلاو لگرککانی فرجا کانی کوزالا کمربندی 25 فرح و فیزاوا با نوسینی دروش موبلاو کردنوی پوستر و ترکتی حزبی چالاکی تبلیغیان بر ریو بردو پیمانیان لگل آمانجی حزبی دموکراتو رزگاری نتوکیان نوی کردوا هروها اندامانو لانگرانی حزبی دموکرات لشاری بانی خوراگر لدرجه چالاکی کنده به حل کردنی آلای کردستان لشاری بانا برو پیلی روشی 25 گلاویش چونو پیمانی خویان لگل حزبی دموکرات پتوتر کردوا للاین کمیسیونی تشکیلاتی حزبی دموکراتی کردستان و ویرای دستخوشی و مندونبونی لحوریانی تیکو شرمن لشارکانی سنوبانا سرکوتنی زیاتریان لکارو ارککانده و با آوات دخوازین لبرابری 25 گلاویش سال روژی 75 ساله دامزرانی حزبی دموکراتی کردستان اندامان و لینگران و دلسوزانی حزبی دموکرات لانناو چه کرماشن و نوسینی دروشمو بلاو کردنوی نوسراو و ترکتی پیوندی دار وان بونه پیروزاو سلمان دیان که حزب دموکرات همیشه جیگای باور و مطمئنه خلکی کردستان بوا و پی حوالی گیشتو و ناوندی راگه اندنی حزب دموکراتی کردستان هوریانی تیکو شرمن لناوچه کرماشان لجاده سرکی کرماشان جاده باینگانو پاوو ریگای پاوا برو قوری خلا و برز را گرتنی یادو ناوی امروژ پیروزا پیمان نوی کردنوا لگل شهیدانی حزب و گل تراکتو نوسراوی پیواندی داریان بلاو کردوا. للاین کمیسیونی تشکیلاتی حزب دموکراتی کردستان و دستخوشی خومن عرسته هاوریان من لو نوسانه دکینو هیوای سرکوتنیان با با آواد دخوازین. و پی حوالی کمیسیونی تشکیلاتی حزب دموکراتی کردستان چالکی تبلیغی کن لبرابری 25 گلاویش 75 سال روژی دامزرانی حزب دموکراتی کردستان لهمو شهر و گندکانی کردستان بردوامه. با پی حوالی کمیسیونی تشکیلات دوینه وکو روژانی رابردو اندامانو لینگرانی حزب دموکراتی کردستان لهر همو پارزگاکانی کردستان هل لرستانو ایلام و کرماشان و بگره تا دگاتا پارزگای سنو شهر و گندکانی سروی پارزگای ورمه درجهان با چالکیکانی خوینده. لو چالکیانه دا دلسوزانو چالکانی نوخی ولات ویرای بلاو کرنوی ترکتو نوسینی درشمی پیوندی دار بیادی 75 ساله دامزرانی حزب دموکراتی کردستان لزور جگا سردانی بنمالی شهیدان و گلکوی شهیدانی ریگای رزگاری کردستان یان کردو لگل روحی پاکی او شهیدانا پیمانی وفاداریان بر ریگو ریبازی پیروزیان نوی کردوا. هر وحا دوینه وکو روژانی را بردو لشهر و گندکانی کردستان و دیان گرت ویدیو پیامی پیروزبایی با بونه 75 سال یادی دامزرانی حزب دموکرات گیشت کمیسیونی تشکیلاتی حزب دموکرات بشک لو شارانه بریتین لشارکانی ایلام، ایوان، پاوا، جوانرو، روانسر، کرماشان، گیلان، قصر شیرین، کامیران، سنا، سقز، مریوان، دیواندران، ناوچه هوشار، بوکان، مهاباد، پیرانشار، شنو، بانا، سردشتو، شاری ورمه و سلاسو، ناوچه سندوس. کمیسیونی تشکیلاتی حزب دموکراتی کردستان و رئیس پاسو مندونه بونی لسرجم اندامانو لینگران و دلسوزانی حزب دموکراتی کردستان
سرفرازی و سرکوتنی کارکانیان بۆ بە ئاواد دەخوازێ. بە پێی هەواڵی هەواڵدەری چاو نیوز ڕۆژی چوارشەممە 22 گەلاوێژی 92 هەتاوی حکمی 5 ساڵ زیندانی هەڵپەسێردراو بۆ ماوەی 4 ساڵ لەلایەن لقیەکی دادگای شۆڕشی سنە بەسەر هاجەر سەعیدیدا سەپێندرا. ڕۆژی چوارشەممەی ڕابردوو بەرامبەر بە 15 گەلاوێژ یەکەم دانیشتنی دادگا بە سەرۆکایەتی قازی سەعیدی بەڕێوە چوو. دادگا ناوبراوی بە تۆمەتی ئەندامەتی لە حیزبێکی کوردی دژبەری کۆماری ئیسلامی ئێران لە ڕەوتی کرێکاری، بەشداری لە گردبوونەوەی نایاسایی و پەیوەندی لەگەڵ چالاکانی کرێکاری هەتا مەحموود ساڵحی، ڕێبوار عەبدوڵڵاهی و یۆدا سەمەدی تاوانبار کردبوو. بەڵام هاجەر سەعیدی سەرجەم ئەو تۆمەتانەی ڕەت کردەوە و هیچ کامیانی قبول نەکردبوو. ڕۆژی چوارشەممە چواری پوشپەڕی ئەمساڵ هاجەر سەعیدی چالاکی بواری ژنان دوای 18 ڕۆژمانەوە لە گرتنگەی ئیدارەی ئیتلاعات بە دانانی بارمتە ئازاد کرابوو. شانی باسەکە لە ڕۆژی دەیەمەوە بۆ بەشی ژنانی بەندیخانەی سنە گوازرابووە و مافی ئەوەشی نەبوو کە پارێزەر بۆ خۆی بگرێ. ڕۆژی یەکشەممە 18 جۆزەردان هێزەکانی ڕژیم هێرشیان کردبووە سەر ماڵی ناوبرا و بەبێ هیچ بەڵگەیەکی یاسایی دەستبەسەریان کردبوو. هاوڵاتیەکی خەڵکی بۆکان بە هۆکاری نادیار لەلایەن هێزەکانی ڕژیمی کۆماری ئیسلامییەوە لە شاری بۆکان دەستبەسەر کرا. بە پێی هەواڵی ناوەندی مافی مرۆڤی هەنگاو ڕۆژی سێشەممە 21 گەلاوێژی 92 هەتاوی هاوڵاتیەکی خەڵکی شاری بۆکان بە ناوی فواد محەممەد پور و خەڵکی گوندی ئاڵیکەندی ئەو شارە لەلایەن هێزەکانی ئیدارەی ئیتلاعاتی بۆکانەوە دەستبەسەر کراوە و بۆ شوێنێکی نادیار ڕاگوێزراوە. شانی باسەکە هێزەکانی ڕژیم بەبێ هیچ حکمێکی یاسایی ناوبراویان دەستبەسەر کردووە و لە کاتی دەستبەسەرکردندا ماڵەکەیان پشکنیوە و تا ئێستا هۆکاری دەستبەسەرکرانی ئەو هاوڵاتیە کوردە دیار نییە. سەرەڕای هەوڵ و بەدواداچوونی بنەماڵەی فواد محەممەد پور تا ئێستا لە شوێنی ڕاگیران و دۆخی تەندروستی ناوبراو هیچ زانیاریەک لەبەردەستان نییە. جێگای ئاماژەیەکە لە ماوەی ڕابردوودا دەیان هاوڵاتی کورد لەلایەن هێزەکانی ڕژیمەوە لە شارە جیاجیاکانی کوردستاندا دەستبەسەرکراون و تۆمەتگەلی ناڕەوا و بە دوور لە ڕاستیان خراوەتە پاڵ. بە تەقەی ڕاستەوخۆی هێزە چەکدارەکانی کۆماری ئیسلامی ئێران کۆڵبەرێکی کوردی خەڵکی بانە گیانی لەدەستدا. ڕۆژی پێنجشەممە 23 گەلاوێژی 92 هەتاوی هێزە چەکدارەکانی کۆماری ئیسلامی لە سنووری هەنگەژاڵی بانە تەقەیان لە دەستەیەک کۆڵبەر کردووە و لە ئاکامدا کۆڵبەرێک بە ناوی هادی خدری گیانی لەدەستداوە. کۆڵبەری یەکێک لەو ڕێگە ناچاریانەیە کە بەشێکی خەڵکی کوردستان بەتایبەت ناوچە سنووریەکان بۆ پەیداکردنی بژێوی ژیانی ڕۆژانەیان پەنایان بۆی بردووە. لەم ڕێگەیشدا مەترسی بەردەوامی تەقەی هێزە چەکدارەکانی کۆماری ئیسلامی، ڕەخبوونەوە لە سەرمادا، بەربوونەوە لە بەرزاییەکان لەسەرە و بەم هۆیانەوە ساڵانە بە دەیان کۆڵبەر گیان لەدەست دەدەن و بریندار دەبن. هێزە چەکدارەکانی کۆماری ئیسلامی ئێران کۆڵبەرێکیان دەستبەسەر کردووە و دواتر لێیان داوە و برینداریان کردووە. ڕۆژی سێشەممە 21 گەلاوێژ کۆڵبەرێک بە ناوی ڕەزا عەبدوڵڵاهی خەڵکی گوندی تاوەگۆزی سەر بە شاری سەلاسی باوجانی لە سنووری نەوسوود لەلایەن هێزە چەکدارەکانی کۆماری ئیسلامییەوە بە توندی ئازار و ئەشکەنجە دراوە. جێگای ئاماژەیەکە هێزە چەکدارەکان دوای دەستبەسەرکردنی ئەو کۆڵبەرە بە خۆنداغی تفەنگ لێیانداوە و سەریان شکاندووە. شانی باسە هەر لەم پەیوەندیەدا ڕۆژی پێنجشەممە 16 گەلاوێژ کۆڵبەرێکی تر بە ناوی موبین حوسێنی تەمەن 17 ساڵ و خەڵکی گوندی دووریسانی پاوە بەهۆی ئازار و ئەشکەنجەی هێزە چەکدارەکانی کۆماری ئیسلامی ئێران بە هەمان شێوە بە توندی بریندار کرا. ئەو کردەوانەی هێزە چەکدارەکانی ڕژیم نیشان دەدا کە کوشتنی کۆڵبەران بە بڕیاری کەسانی دەسەڵاتداری ڕژیمە. هەروەها جێ سەرنجەکە لەم دۆخەی وڵاتدا کە هیچ کار و کاسبیەک و هیچ گەشەیەکی ئابووری لە هیچ شوێنێکی ئێراندا نییە، خەڵک بەناچاری ڕوو لە کۆڵبەری دەکەن و بەناچار بۆ پەیداکردنی پاروە نانێک گیانی خۆیان دەخەنە مەترسیەوە. سۆراب محەممەدی ناسراو بە سۆراب بەخشی لە دایکبووی ساڵی 1370 هەتاوی خەڵکی شاری مانە و سملقان سەر بە ناوچەی خوراسان کە کەسایەتیەکی دیاری ئەو ناوچەیە لە تەمەنی 80 ساڵیدا ماڵاوای لە ژیان کرد. ناوبراو هەر لە منداڵیەوە بەهۆی ئەوەی کە لە بنەماڵەیەکی فەرهەنگی و هونەری و هۆگری کولتوری کوردیدا لەدایک ببوو، هەر لە تەمەنی منداڵیەوە تێکەڵ بە مۆسیقا و هونەری کوردی بوو. دواتر لە تەمەنی 10 ساڵیەوە ژنینی ئامێری دووتاری دەست پێکرد و هاوکات شێعر و هۆنراوەکانی ناوچەی خوراسانی لەبەر کرد و بەهۆی دەنگی خۆش و توانایی تایبەتی لەو بوارەدا زۆر زوو بوو بە کەسێکی بەرچاو و دیاری ئەو ناوچەیە.
نوبراو 57 سال لا تمنی دیاری کرد بو کاری هنری و موسیقا و لو بوارانه دا دیانو صدان هلبست و شعر و آوازی تایبتی هیا که بداخوا روژی چوار شما 22 گلاویجی سالی 99 هتاوی به هوی نخوشی دلوا مالاوی تجیان کرد. جگای ماجه که دنگی دوتاری نوبراو همو کاد هوینی آرامی و دنگ و شعرکانی خوی همیشه جگای رضامندی خلکی نوچه خراسان بوا. سهراب بخشی لکاتی جیان دا سبارت با دنگی دوتارو شعرو آوازکانی خوی که زور بیان آوازی حماسی بوا دیگود سرچاوی شعر حماسی کان هل لگره توا با سردمی تالانو برینی احمد شاو زور افسانه دی که او سردمه یکا استاشی لگل دابید للاین خلکی خراسانوا هر دا گدره توا لبرهمکانی نو براو دتوانین آماجه با الله مزار هرای شاه فتای جعفر قلی و سردار عوض خان بکن پیشه سرکی سورا بخشی کاری کشتوکال و اوله استادا سیکچو پینج کری لدوی خوی بجهشتوا کبونه تا میرات گری باو کیانو اوانیش لبوارکانی هنر و موسیقا دا دستی دولمندیان هیا امرو پنشمه 23 گلاویجی 99 هتاوی کمالک لکریکارانی بشه جور و جورکانی ایران ماوی چندین روژه که داوای مافکانی اندکنو لخو پیشندن و منگرتن بردوامن. کریکارانی کارخانه نیشکری حوت تپا ماوی دو منگا که لخو پیشندن و نارضایتی در برین و کابونوا بردوامنو داوای مافکانی خوی اندکن. خو پیشندنی امروی کریکارانی نیشکری حوت تپا سرتا به نارضایتی در برینی چند کریکارک لپیش بینای فرمانداری و دستی پیکردو کریکاران رایان گیند که تا گیشتن به مافکانیان لخو پیشندان بردوامن. شاینی باسا او کریکارانا ماوی دو منگا که داوی چند مافکی کارکی اندکن بلام هیچ کام لکار بدستان و برپرسانی رژیم بلام داری داوی کاریکانیان نیا. للایکی دیکوا و هر امرو پرسونلی چاو دیری کاربای ویسکی تاران با هوی پیندانی مافو حقی خانه نشین کراویه و دستیان داوتا من گرتنو نارضایتی در برینو داوی چند مافکی سرطایین کردوا. بونمونا داوایان کردوا که حق دستی دو اخراوی کارکایان پی بدرید. او کسانه که خانه نشین کراون نیان و با سرکارو چند داوی کریه که دیکا. جگه اماجه که لیرانی جرد سلاتی کماری اسلامی دا زوربه چین و توجکانی کمالگا لجر هیلی هجاری داده جین. یک یک لو چین زحمت کشانه چینی کریکارا که بردوام مافکانیان پیشل دکریو هیچ لاینک آمدن یا سبارت به مافی کریکاران ودنگ بی. للایکی دی کشوا اگر کسیان کسانک به نشانه نارضایتی در برین من بگرن یان خو پیشندن بکن اول لاین هیز امنیکانی رژیم و دست بسر دکرینو تومتی نارویان دادری تپال. برپرسانی عراق لهمبر کجرانی دو فرمانده پاسوانی سنور لا نوچه سیدکان للاین ترکیه و هاتن دنگ و نارضایتیان در برین. بردمان کردنی هزکانی پاسوانی سنوری عراق لاین ترکیه و لاناوچه سیدکان کردانوی زوری بدواوهات. هر یک لسرکایتی کمار وزارتی دروی عراق هرشکی سرکونه کردو وزارتی دروی عراق سردانی خلوصیه کر وزیری برگری ترکیهی حلوشندوا که بریار بو امرو پینشما لگل برپرسانی بغداو هولیر آلوزیکانی سر سنور تاو تویب کد. احمد صحف گتبیجی وزارتی دروی عراق رای گیند بردمانکانی ترکیه زیانی زوریان به جرخانی ولات گیندو و کجران و بریندار بونی ها ولاتیانی هرمی کردستانیان لیکوتو توا. بونی هزی ترکیه لنو عراق لباشیک بیتیان هر نوچه ایکی دیکا نایاساییه. متبیجی وزارتی دروی عراق دشلید دجی ترکیه همو بجردکان لبردم عراق کراویه. دکرید پشت به یاسا و ریکوتن نو دولتیکان ببستین. حکومتی عراق کارتی به هزی لبردسته چون که قباره آلو گوری بازرگانی نیوان عراق ترکیه سالانه زیاد ل 16 میلیارد دلار او دیان کمپانیای ترکی ل عراق کردکن. هاوکات لیوا یحیی رسول گوتبیجی فرمانده گشتی هزا چکدارکان عراق هوشداری دای ترکیه و رای گیند ل رشتنی خوینی هاولاتیان خوش نابین.
لجنه پیوندیکانی دروش لپرلمانی عراق بردمانکانی ترکیه سرکونه دکاتو داوش لحکومت عراق دکا کردانوی توندی برامبر ترکیه هبید. شیرکو میرویس سروکی لجنه پیوندیکانی دروی پرلمانی عراق رای گیند پشگیری را گیند راوی حکومت و وزارتی دروه لباره دسترژی که ترکیه دکینو جخت لسر گرتنبری ریکاری تون دکین با ریگرتن لدوباره بونوی او جورا روداوانو پرستنی سروری و شکوی عراق. دوای پیشکش کردنی سکالای فرمی دجی ترکیه لانجمنی آسایشی نو دولتی دکین. هشت روش دوای تخینه و گورکی بیروت امانوئل مکرون سرکوماری فرانسا روشی چوارشما 22 گلاویش هشداری به هاوتا ایرانی که خوی حسن روحانی داو گوتی دسته وردانکن للبنان دبی تواوی. و پی بیان نامه کشکی سرکوماری فرانسا مکرون لپیوندی که تلفونی دا به هاوتا ایرانی که ود همو هزا میلیشیاکانی لبنان دبی لهر جور گرژی و آلوزیاک خوب پارزن. اروها نابراو گوتی زور پیویسته که همو چالاکی و یارمتیکن لچوارچیوی بریارکانی ریخراوی نونتوی و یارمتیدانی بیروتو پشتیوانی لخلکی لبنان بی. امانوئل مکرون سرکوماری فرانسا روژی یک شمه 19 گلاویج رای گیند که هرشکان تنیا کسایت یا سیاسی شیعکان نگریتو بلکو سنی و مسیحیکانی لبنانیش دگریتو. شانی بسکا دستی وردان و اجاوانانوکانی رژیمی کوماری اسلامی لولاتانی دیکان نتنیا بو تا دل راو کیو ترس بو خلق بلکو کار بدستانی ولاتانی دیکشی و دنگی نوو لا استادا تواوی ولاتانی جیهان دزانن که کمار اسلامی ایران چنده مترسیدار و جنایتکانی تا چرا دیگ نامرو وانه. جنرال کنت مکنزی فرمانده بالای هزکانی امریکا لروجالاتی نوراست روژی سوار شما 22 گلاویش جختی لسر او کردوکا هزکانی امریکا و هزکانی ناتو و روبرو بونوی هجمونی چار سر نکراوی ایران لولاتانی عراق و سوریه دا و ماوی کی دریج لم دو ولات دا دمین نوا. او جنرال امریکایی لو پیوندی دا باسی لوا کرد که اگری کم کرنوی هزکان من هیا بلان بدلنیای و هزکان من لعراق و سوریه دمین نوا. فرمانده بالای هزکانی امریکا لروشالاتی نوا راست ویتی اگری اوی که لامانگکانی ده هاتو ده هزکانیان کم بکنوا هیا لهمان که تا جختی لسر و کردوا که تا استاج واشنگتون بر یاری کشانوا یا کم کردنوای هزکانی نداوا. به پی راپورتی نیویورک تایمز جنرال کنت مکنزی فرمانده بالای هزکانی پنتاگون لروشالاتی نوا راست ویتی استاج 5200 سرباز بو هاوکاری کردنی هز عراقی کن بو شر لگل دستج بجیماوکانی ده عشد عراق جگیرن. جنرال مکنزی وتی چاوروانا هزکانی ولایت یکگرتوکان و هزی هاوپیمانان یا ناتو با ماوی اکی زور لعراق دا بمین نوا. نوبراو هروها رای گیند آمانج لامانو من شر لگل تروریزمو گروپ تون روکان و هروها راوستانی هجمونی ایران لعراق و سوریه دایا. نوبراو هروها وتی واشنگتون با کم کرنوی هزکانی با 3500 سرباز لگل برپرسانی عراق لعوتویج دایا. سر رای قسکانی دونالد ترامپ سرکوماری امریکا که گوتبوی هول داده که 1000 سربازی امریکایی لسوریا بینیت داروا. بلام هز امریکایی کن هر لسوریا جگیرن و قسکانی ترامپ لم باریوا نچوه تبواری جبجه کرنوا. سرکوماری امریکا گوتبوی 500 سربازی امریکایی لباکوری روشالاتی سوریا به مبستی هاوکاری کردنی کردکن با شر لگل پاشماوکانی داعش دمین نوا. لا ماوی رابردو داو به یارمتی هاوکارانم گشتی هوالک بردیکان تان پیشکش کرا هر شادو بختور بن.